بهوی ئەم نمایشەوە کەسێک چاوەکانی کوێر دەبن بەڵام دوایەوەش بۆ ماوەی ده ساڵ لەو نمایشە بەردەوام دەبێت ئەم نمایشە چییە و مێژوەکەی بۆکەی دەگەڕێتەوە پێشبڕکێی ئەسپە ژێردەریاییەکان ئەسپەکان یەکێکن لەو ئاژەڵانەی کە لە زۆرێک لە نمایش و چالاکیەکاندا بەشداریان پێدەکرێت وەک پێشکەوتن و چالاکی بازدان جگەلەمانەش لە زۆرێک لە نمایشە سەیر و سەمەرەکاندا بەشداریان پێکراوە یەکێک لەوانە نمایشی ئەسپی ژێردەریایی بووە ئەم نمایشە بریتیە لە بازدانی ئەسپەکان لە تاوەرێکی بەرزەوە بۆ ناو ئاوەکە کە بەرزیەکەی نزیکەی 12 مەتر دەبێت ئەو ئەسپەی کە ئەو نمایشەشی دەکرد دەبوو ئازاترین و بەهێزترینەکان بێت سەرهەڵدانی بیرۆکەی نمایشی ئەسپی ژێردەریایی بۆ پزیشکێک بە ناوی ویلیام فرانک کارڤەر دەگەڕێتەوە کاتێک لە ساڵی 1881 بەسەر پردێکی تەختەدا کە لە سەر ڕووبارێک جێگیر کرابوو دەپەڕێتەوە کاتێک دەگاتە ناوەڕاستی پردەکە تەختەکە دەشکێت و دەکەوێتە ناو ڕووبارەکەوە ئەو کەوتنەش بووەتە ئیلهامێک و بیرۆکەی ئەو جۆرە نمایشەی بۆ هاتووە یەکەمین ئەسپ سواریش کە لەگەڵ ئەسپەکەیدا ئەو نمایشەی ئەنجام داوە کچەکەی خۆی بووە بە ناوی لۆرینا دوایەوەی ویلیامیش دەمرێت ئەم نمایشە ناوەستێ و ساڵانە لە ستیل بێر لە شاری ئەتلانتیک لە ئەمریکا ئەنجام دەدرا ئەم چالاکیە هیچ زیانێکی بە ئەسپەکان نەگەیاندووە وێڕایەوەی لە بەرزیەکی زۆرەوە خۆیان هەڵدەدایە ناو ئاوەکەوە بەڵام ئەسپ سوارەکان بەشێکی زۆریان زیانیان بەرکەوتووە بە جۆرێک لە ساڵی 1931 ئەسپ سوار سۆنۆرا وێبستەر بەهۆی ناهاوسەنگی ئەسپەکەیەوە بینایی لەدەست دەدات چونکە کاتێک ئەسپەکەی خۆی هەڵدەداتە ناو ئاوەکەوە ئەو ناتوانێت چاوەکانی دابخە بۆیە هەموو پرژی ئاوەکە بەرچاوی دەکەوێت ئەنجامیشدا زیان بە تۆڕەی چاوی دەگات وێبستەر وێڕایەوەی بینایی لەدەست دەدا بەڵام بۆ ماوەی زیاتر لە ده ساڵ لەو نمایشە بەردەوام دەبێت چیرۆکەکەی دەبێتە یەکێک لەو چیرۆکە ئیلهامبەخشانەی کە چەندین فیلمی لێبەرهەم بهێنرێت نمایشکردنی ئەسپی ژێردەریایی تا ساڵی 1978 بەردەوام دەبێت بەڵام دواتر لە ژێرفشاری ڕێکخراوەکانی پاراستنی ئاژەڵاندا کۆتایی بە نمایشی ئەسپی ژێردەریایی دەهێنرێت بەڵام ئەوەی ڕوونە ئەوەیە ئەسپەکان لەو نمایشەدا سەلامەت بوون ئەوەی زیانی پێدەگەشت مرۆڤەکان بوون بۆچی مافی مرۆڤ پێشبڕکێکەی ڕادا